بۆ ئەستێرەیەک ئەگەڕێم نیوەی ئاسمان داگیرکا خۆرێک بتوانێت بنووسێ شەوێک بتوانێ هەتاو بخوێنێتەوە جیهانێکی ترمەوێ درەختەکان بتوانن هاوار کەن هەر شتێک کە بێدەنگە قسە بکا هەر ڕەنگێک بچێتە سەر عەرشی خۆی، هەر شیعرێک قافیەی خۆی بدۆزێتەوە. جیهانێک بکرێت کەشتیەکان بەرینەوە بۆ ماڵ، بکرێت مرۆڤەکان هەموو ببن بە پاڵەوان، بکرێت ئینسان بگاتەوە بە کەماڵ. ئەمە چۆن کەنارێکە کە هیچ تەیرێک تێمان ناگا؟ ئەمە چۆن درەختێکە بەم هەموو دەستەوە ناتوانێت دەستی ئێمە بگرێ؟ چۆن هێلکەیەکە نەوڕەسەکان جێیان هێشتووە وەک بەرد بیگرینە پاشەڕۆژ. جیهانێکی ترمان ئەوێ کە دەریا بتوانێ بێتە پۆلەکانمان و دابنیشێ. ئەم شەقامە بچووک و کورتە بچن بۆ دوور. تەختەیەکم بدەرێ بیکەمە کورسی بۆنی ئەو شاعیرەی لێ بێت کە لە دارستانەکاندا ون بوو. جیهانێکی ترمان ئەوێ کە مۆسیقارەکان بتوانن نەخەون، کە پەیکەرتاشەکان نەوەستن بۆ پشوو، بەختەوەری هەمیشە ئامانجمان بێت، دیار بێت یان نادیار، گوڵ لە ڕۆحی زەوی بسێنین، زستان بێت یا بەهار. جیهانێکی ترم بەرێ، تیشک ئەبەدی بێت، مرۆڤ کە هاواری کرد هەموومان بیبیستین، کە بولبول مرد هەموو بتوانین بچین بۆ پرسەکەی. ئەمە چۆن سەعاتێکە ناتوانێت پێم بڵێ من سەر بە چ زەمانێکم؟ ئەمە چۆن ئوستادێکە نازانێت پێم بڵێ من سەر بە چ شارێکم؟ جیهانێکم بدەرێ هەور لە پەنجەرەکانیەوە بێتە ژوورێ، شەونم ئەوەندە گەورە بێ نیوەی ژوورەکەم بگرێ، هەموو شتێک لە یەک بچێت، بەنرخ بێت، گرنگ بێت. گرنگە هەموو شتێک وەک یەک بێت، تەڵا و زیخ، ماسی و کاکتۆسەکانی بیابان، ئەوەی زیندووە و ئەوەی ئەچێت، ئەوەی ڕۆشتووە و ئەوەی دێت. ئیتر هەموومان پاڵەوانین، درەختەکان و هەنگەکان و ڕیشۆڵەکان، ئێمە و نازناز و مێخەکەکان، هەموو پاڵەوانین. مەرگ یان جەنگ یان تۆفان نامانترسێنێ، چونکە هیچ شتێک دوژمنی ئێمە نییە. ئیتر ئازایەتی بریتیە لە ئاشکردنەوەی ژەهر لەگەڵ ژیانماندا، ئاشکردنەوەی چەقۆ لەگەڵ گەردنماندا. با هەموو شتێک ئاڵای خۆی هەڵکا، هەموو کەسێک، هەموو زیندەوەرێک، هەموو پەپوولەیەک، هەموو پاسارییەک، هەموو مەڕێک و هەموو گورگێک. با ئاڵای خۆی هەڵبکا، لە دەریادا چەندە ئاڵاکان زۆر بن، با هەموویان دەکات بە یەک. باران هەموویان دەکات بە یەک. با هەموو یەکێک ئامێری خۆی بژەنێت. دواجار ئاسمان بە هەموو دەنگەکان دەکات بە یەک. با هەموو شتێک خۆی بێت، جیاواز بێت، ئاوازی خۆی بخوێنێت. دواجار هەموو زەوی تەنیا دڵۆپێک ئاوی گەورەیە و زەمانە ناکۆتاکان هەموو دەکاتەوە بە یەک. جیهانێکی ترم بدەرێ کە ئیتر نەگەڕێین بۆ کامەرانی، یەک جار بەسەر مردندا سەربکەوین. یەکجار هەموومان وەک یەک و بە ئەندازەی یەک بژین. جیهانێک ئیتر مرۆڤ هیچ لە ئاسمان داوا نەکا، کەس بۆ هیچ نەپاڕێتەوە، کەس خۆی بۆ هیوایەکی پووچ ڕسوا نەکات، هێندە جوان بێت کەس بۆ هیچ بەهەشتێک نەگەڕێت، بۆ هیچ بەختەوەرییەک ڕانەکا.